لە من ببورە ناوی نوێترین بەرهەمی عەدنان تەیمورە بە شێوەی ڤیدیۆ کلیپ بڵاو کراوەتەوە و ناوەڕۆکێکی ئەوینداریشی هەیە. لە من ببورە خۆشتەویامە رەوشا هەمی ژیانە من ببورە خۆشتەویامە رەوشا هەمی ژیانە ئەم بەرهەمە لە ئاواز و بەرەمێنانی هونەرمەند هەڵکەوت زاهیرە، لە تێکستی هونەرمەند عەبدولقەهار زاخۆییە، سەرکان تانیک کاری دابەشکردنی میوزیکی بۆ کردووە، محەمەد بەرواری کاری دەرهێنانی بۆ ڤیدیۆکلیپی لە من ببوورە کردووە، لە کەناڵی تایبەتی هەڵکەوت زاهیر لە یوتوب بڵاوکراوەتەوە. بەم دواییە هەردوو هونەرمەند هەڵکەوت.